لەگەڕی دووی خولی یانە پلەدۆکانی کوردستاندا و لە گروپی دووەمی خولەکەدا لە سنووری ئیدارەی گەرمیان دوو یاری ئەنجام دران. یەکەمان لە نێوان خانەقینی خاوەن یاریگا و ڕزگاری میوان بوو کە تێیدا خانەقینەکان بە ئەنجامی سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک یاریەکەیان بردەوە. گۆڵەکانیش لەلایەن ئارام عەلی لە خولەکی 38 و ئەحمەد ئیبراهیم لە خولەکی 55 و عەمار مستەفا لە خولەکی 89 تۆمار کران و تاکە گۆڵەکە یانی ڕزگاریش لە خولەکی 87 لەلایەن محەممەد حوسێن تۆمار کرا. لە یاریەکی تری هەمان گروپ و هەمان خولدا لە شارۆچکەی کفری نیانەی کفری توانی بە ئەنجامی دوو گۆڵی بەرامبەر بە یەک گۆڵ لە تیپی میوان بباتەوە. یاریزانان و ڕاهێنەری تیپی خانەقین و یانە ڕزگاری لەسەر ئاست و ئەنجام و داهاتووی یانەکەیان بۆ ڕێگا دەدوێن. هۆکاری دۆڕانمان لەڕاستیە هەیە ئەوەی پێویست بوو بگەین ئەنجامانەدا گێم یەکەم گروتینمان هیچ پێوە دیار نەبوو و کاریگەری ئەوەی کە یاریگای خۆشمانە بۆ کاریگەریە بوو، بەڵام هۆکاری سەرەکی نەبوو. هۆکاری سەرەکی هەڵەی فەردی و و جامعیەوەی پێویست بوو لە ڕاهێنانەکان ئەنجامانەدا ئەوەی کردمان و بەگوێرە پێویست نەبین. و پێرووزبایی بۆ ناوی خانەقینەکەم، ئەوە دووم یاریەکەیم و هەردی سەرکەوتوو بمن لە جمهور خانەقینەکەیم. و ئێمە دوو یاریە بکەین ئینشاڵا سەرکەوتی میشە شخاڵمان هەردووە، خاستن یاریەکەی ئەمڕۆ فەرق قورس بوو بمان فەرق، یعنی ڕزگاری چی بگی زۆر باش بوو و فەریقەکە تا ئەخر دەقایق هەجمە بە هەجمە بوو. بەس ئێمە قیماندایە هەوڵماندایە کە ئیدارەیە و کە مدرب و کە یاریزان ئەم ساڵە هەوڵماندایە بچین بۆ پلەیەک. ئەو خۆشی و شادیەی کە لە پشتی منەوەیە هاندەرانی یانەی وەرزشی خانەقینە، هۆکارەکەشی ئەوەیە کە دووەم جارە لەسەریەک لە خولی پلەدۆکانی کوردستان ئەتوانن ئەنجامێکی باش بەدەست بێنن و بردنەوە تۆمار بکەن. ئەمەش ئاماژەیە بۆ ئەوەی خانەقینەکان بەردەوام پشتگیر لە تیپەغیانەکەن بۆ ئەوەی سەر بکەوێ بۆ یانە پلەیەکەکانی کوردستان. ناو یاریگە یانەی وەرزشی خانەقین نیزام شبیب، کەناڵی ڕێگا.